ئافرەتان ئەمڕۆ تا سەروی چۆکیشیان ڕووت دەکەن و سینگیان ڕووت دەکەن و قژیان ڕووت دەکەن کێشەی نییە لەگەڵ ئەوە کاکە دەبێ فریاکەوین بەهۆی سەلەفیەکانەوە جامیعەکانمان پڕ بووە لە نیقاب جامعە پڕ بووە لە نیقاب ئافرەت ئەخلاقی خۆی بپارێزێت و خۆی داپۆشێت نەبێتە سەبەبی فیتنە ئەوە بەڵایەکی گەورەیە تووشی میلەتەکەمان بووە ئافرەتان نیقاب دەکەن لەمە دووە کاکە سەلەفیەکان بوونە سەبەبی ئەوەی کە زەرەرن بۆ سەر جلوبەرگی کوردیش ئێ سەلەفیە جلوبەرگی کوردی لەبەر دەکا زۆربەتان تەواو جلی ئەفرەنجی و ئەمریکی و بەریتانی لەبەر دەکەن ئێمە هەموو جلی کوردی لەبەر دەکەین پارێزگاری لە پۆشاکی خۆمان دەکەین ناکاکە دەزانم جلی کوردی لەبەر دەکەن بەڵام جلەکانیان کورتە ئەگەر ئافرەت جلی کورت بێت تا سەروی ئەژنۆی و کێشەی نییە کاک بەڵام پیاوێک کە پێغەمبەری خوا عەلەیهی سڵاو وسەلام فەرموویەتی ارفع ازارک ئەوە بەلایەوە کێشەیەکی گەورەیە و سەلەفیەت بۆتە زەرەر بۆ سەر ئەو میللەتە بۆیە براکانم دەبێ وریا بین ئاگامان لەو کەسانە بێ کە کۆمەڵە کەسی دز کەسی خیانەتکار کەسی داوێن پیس کەسی مجرم کەسی گەندەڵ کەسی بەرژەوەند پەرست ئا ئەوانە کۆبوونەتەوە هەر یەکەی بەلایەکەوە کاکە دەعوەیەکی خەتەڕە و ترسناکە ئەگەر ڕێی لێ نەگیرێ قوڕ بەسەرت ڕێ لە چی دەگریت دینی خوایە سەلەفیەت خۆ دینی من نییە ئەگەر بێت و پەیڕەو و پرۆگرامێک بێ من داینێم چۆن ئێوە هەر یەکەتان دەستورتان دانا و دەستور و پەیڕەو و پرۆگرامی حزبتان کە منیش پەیڕەو و پرۆگرامی سەلەفیەت دانێم دینەکەی خوا نەبێ کە مەنهەجەکەی محەممەد نەبێ عەلەیهی سڵاو سەلام وەڵا دەتوانی ڕێی لێ بگری ئەمما ئەو سەلەفیەتە کە دینی خوایە بە تۆش و بە هەموو حزبەکانیش ناتوانن ڕێگا لە داوای سەلەفی بگرن هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره.